ئێمە وەکو شاری یاری سمایلان کە ساڵانە هەڵدەستین بە ئەنجامدانی ئەم ساڵاتچێککە ئەوی جابەشکردنی پرۆسورە بەسەر گشت قوتابخانەکانی شاری هەولێر کە هەلگری هەر پرۆسورێک ئەتوانێ دو یاری بەخۆڕایی بکات و حەز دەکەم ئاماژە بەوەش بکەم کە لە 27 دوازدا ئێمە ئاهەنگەکی خنجدانە ئەنجام دێن بۆ گشت قوتابیەکان کە 70 خەڵات دابەش دەکرێت هیوادارین زۆرترین قوتابی لەو ڕۆژە ئامادە بن.